ماتێ لەسەر کێ بگری خانێکی ڕەش تێدە ڕوونشتیە کالەکی ریشین چاوشل و کەزەب شەوات و دڵبرین شادی و خۆشی دژمن و گوڵ و دەرد دۆست ساز و ناز ژێ دوور و هەمنشینی وی نالین یەک ئاخی ناوی بهشتێ دکی هەر وەکی دۆژەح یەک نالی ناوی بەهارێ دکی هەر وەکی هاوین لەبەر کەلاشێ کوڕ لە دۆر لێلێ و هەم لۆلۆ زەری هێستران دمالن و چاڤرەش و پەری دگرین کالۆ بکوڵ و دەردە خانی لێبوویە زندان کوڵا کەزەبێ کوورە لێ نەوەک وەڵاتێ شێرین ئەڤقاس بەگلەر و پاشا بەدەستێ دژمنێ خوێنخوار جانێ خوە سپارتن ئاخا جەبانا وەک میر ئێزدین کامیرەکێن بابا و سۆرا و پاشای ڕەوان دز کامیرەکێن جزیر و تەمر پاشایێ زەنگۆی زێرین گەلک وەک ڤان دژمنا تەڤدانە کوشتن ماتێ لەسەر کێ و کێ بگری ئەی سەیدا یە جەگەرخوین